ئێرە ناوچەی بەربزینە لێرە ژمارێکی زۆر جووتیار و مەڕدار و کۆچەر هەن. ئێرە ئەو سێ گۆشەی سنووری باکو و ڕۆژهەڵات باشوورە وەکە بینین ئەو ساڵ بۆ جاری دووەمە تۆپخانەکانی سوپای پاسداران ئێران ئەو ناوچەیە تۆبارانەکەن. تۆبارانەکە هێندە سەخت و چڕە کە بەڕاستی ئێمە وەکو تیمی ڕوودا و تۆپێکەکە لە نزیک ئێمە بە هەردی کەوتکە ئەبینین ئێمە زاندار بووینە ناچارینە بێهڵین تۆبارانەکە بەردەوامە. سوار بن سوار بن